جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، یاخوا پیرۆز بێ لە هەموو دۆستان، یاخوا پیرۆز بێ لە هەموو دۆستان. یاخوا پیرۆز بێ جەژنی قوربانی، یاخوا پیرۆز بێ جەژنی قوربانی، هەموو ڕۆژێکتان بە شادومانی، هەموو ڕۆژێکتان بە شادومانی. هەی جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، یاخوا پیرۆز بێ لە هەمووتان، یاخوا پیرۆز بێ لە هەموو دۆستان. هەیەوە هاتەوە خێر و بارەکەت، ئەوە هاتەوە خێر و بارەکەت، جەژنی قوربانە ماسکە بێرەکەت، جەژنی پیرۆزە ماسکە بێرەکەت. هەی جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، یاخوا پیرۆز بێ لە هەموو دۆستان، یاخوا پیرۆز بێ لە گشت کوردستان. هەی سڵاو دانێرم بۆ پێشمەرگەکان، سڵاو دانێرم بۆ پێشمەرگەکان، پیرۆز بێ لەوان لە هەموو براکان، پیرۆز بێ لە هەمووان لە هەموو براکان. هەی جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، جەژنت پیرۆز بێ کورد و کوردستان، یاخوا پیرۆز بێ لە هەموو دۆستان، یاخوا پیرۆز بێ لە گشت کوردستان. ژینم بردە سەر هەمووی بە ئێش و دەردە سەری، لە تاو بێ ڕوحمی تۆیا خونچەی دڵم هەڵوەری. ویستم لە ناو دڵمدا خۆشەویستیت ڕابگرم، بەڵێنت گۆڕی بۆیە نەما ئارام سەبووریم. ویستم لە ناو دڵمدا خۆشەویستیت ڕابگرم، بەڵێنت گۆڕی بۆیە نەما ئارام و سەبرم. تا بوویە خۆشەویستم وەخت بشێت و هەربی، چەند داوات دەخواست لەگەڵ منە دڵدار بی. لە پێناوی خۆشی من نەماژین و ژیانت، پەیمانی یەکجاری دا تەنیا منت بوێ. پەیمانی یەکجاری دا دەمەوی منت بوێ. باشە بۆچی وا گۆڕای بۆچی شکا پەیمانت بەڵێنت چی بەسەر هات ئەی نامە و قسەکانت؟ چۆن ئەوانەت لەبیر کرد چۆن منت خستە لاوە نازانی خۆشەویستیت لەناو دڵی من ماوە چۆن ئەوانەت لەبیر کرد چۆن منت خستە لاوە نازانی خۆشەویستیت لەناو دڵی من ماوە. کابوویە خۆشەویستم وەخت بشێت و هەربی چەند داوات دەخواست لەگەڵ منە دڵداربی لە پێناوی ژینی من ژینی خۆت خستە ژێر پێت پەیمانی یەکجاری دا دەمەوی منت بوێ پەیمانی یەکجاری دا ئەخ دەمەوی منت بوێ. بەڵێ کاکە سەواجان حەزمان لێیە بابزانین ئەو گۆرانیانە ئەتو دەرێی هەمووی ئی خۆتە یاخود یەک لۆ دادەنێی؟ بەخودای زۆر ڕێزم بۆ هەموو شاعیر و هونەرمەندێ زۆر کەسێ جار وایە برادەرە شعرمان داتێ ئاوازمان داتێ زۆر جار ئی خەیل عازی برامە زۆر جار ئی کاک وشیارە زۆر جار ئی برادەریت کێ ئی کاک هەڤالە یانی بەڕاستی سوپاسی هەموو کەسەکان دەکەین دۆست و برا زۆر کە کاک عەلیە زۆر کەس شعر و زۆر کەس زۆر جارێ بە خۆمان دادەنین. لە کاک سەنگەر. هیچ جار توشی کێشە بووی لە ئاهەنگان؟ بەخودای زۆر جار توشی کێشە بووینە زۆر جار توسی ئەوە بووینە بەڵام ئەمە مشکلە ناکەین ئیمە بەشی مەیان دەبی خۆمان بشارین یان زوو هەر دێین خۆمان قوتار دەکەین بەڕاستی. یانی بەشێک زیاتر پێ دەردی پێ خۆشە. یانی بەڕاستی بەڕاستی هەر هونەرمەندە کە لە ئێستاوە هەتا دەگاتە حەسەن زیرەک ئەمن لە خزمەتیان دەبجی هەموو هونەرمەندەکم پێ خوشە بەس بەڕاستی ئەمن زۆر متابەعەی گۆرانی قورسەکانی مقامات بە قوتی زەد هونەرمەندە گەورەکان وەکی حەسەن زیرەک عەلی مەردان زیاتر حەز لەو گۆرانی قورسانە دەکەم کە زۆر بە دەگمەن یانی مقامات چونکە لە لە ناو مجتەمەعی مە زۆربەی گۆرانی بەڕاستی هەر بەیات و بەهات شوورەوانە بەکاردێن بەڵام جێ بدێ هونەرمەندەکە وەکی برایم تاسە وەکی حەسەن زیرەک ماملێ بەڕاستی گۆرانی زۆر بە قوت و بە قورس دەرێن جا داواکارم لەو گەنجان ئێستا هونەرەکە تێک نەدەن یەعنی دایم متابعەی لەحنی قوت و بە قوت مقامات بن زۆر سوپاسیان دەکەم. وام دانا بۆ وەتامابی بەڕ و بەژیان لەگەڵم دابی مەیلم نەنێی لە هەر لابی سەلما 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 بۆچ بێوەفا بووی بۆ جێدێشتم لێم تەوەلا بووی چرای دڵم کوژایەوە غەم بۆ مالاگش لایەوە یارم ئاوڕی نەدایەوە سەلما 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 بۆچ بێوەفا بووی بۆ جێنێشتم لێم تەوەلا بووی یەڵا. یارم بەی شەو بەنازی دڵی منی نەکرد ڕازی ڕووی نەیکردووە خوازی سەلما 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 بۆچ بێوەفا بووی بۆ جێدێشتم لێم تەوەلا بوو ئاخ چرای دڵم کوژایەوە. غەم بۆ مالا گژلایەوە یارە ماوڕی نەدایەوە سەلما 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 بۆچ بێ وەفا بووی بۆ زێدێشم لێم تەوەلا بووی. دیمەن دیمەن دیمەنی بەخەندە پێدەکەنی دیمەن دیمەن دیمەنی بەخەندە پێدەکەنی چاوت لە جێی خۆی شینە یانە بە فێڵ و فەنی چاوت لە جێی خۆی جوانە یانە بە فێڵ و فەنی. دیمەن بۆچی تۆراوی نامەت دێ بادێراوی ڕاستە تەفرا دێراوی جا لە مێندە گۆڕاوی دیمەن دیمەن دیمەنی باخەندە پێداکانی دیمەن دیمەن دیمەنی باخەندە پێداکانی چاوت لە جێی خۆی شینە یانە بە فێڵ و فەنی چاوت لە جێی خۆی شینە. نازی لێ نازە چاوەکانت بازە نازی لێ نازە چاوەکانت بازە پەرچەمێت لادە لادا دەربێ مانجی تازە پەرچەمێت لادە لادا دەربێ مانجی تازە. بەس پەرچەم لارکە بەس دڵم خەمبارکە بەس پەرچەم لارکە بەس دڵم خەمبارکە جانا وەرە بۆلام زامی دڵ چاراکە جانا وەرە بۆلام زامی دڵ چاراکە. نازی لێ نازە چاوەکانت بازە نازی لێ نازە چاوەکانت بازە پەرچەمێت لادە لادە دەربێ مانجی تازە پەرچەمێت لادە لادە دەربێ مانجی تازە. وا دەرگای باوەشم بۆ تۆ ئاواڵایە وا دەرگای باوەشم بۆ تۆ ئاواڵایە دڵم داری وشکە بەبێ پەلک و گەڵایە دڵم داری وشکە بێ پەلک و گەڵایە. نازی لێ نازە چاوەکانت بازە نازی لێ نازە چاوەکانت بازە پەرچەمێت لادە لادا دەربێ مانجی تازە پەرچەمێت لادە لادا دەربێ مانجی تازە. نازا حەزم لێتە دڵم بۆ تۆ شێتە نازا حەزم لێتە دڵم بۆ تۆ شێتە چاوم چاوەڕێی نازەکەی شەوێتە چاوم چاوەڕێی نازەکەی شەوێتە. نازی لێ نازە چاوەکانت بازە نازی لێ نازە چاوەکانت بازە پەرچەمێت لادە لادە دەربێ مانجی تازە پەرچەمێت لادە لادە دەربێ مانجی تازە. دنیای من بێ تۆ پڕی کارەساتە دنیای من بێ تۆ پڕی کارەساتە بۆ هەستت نابزوێ من هیچ نیم ئەولاتە بۆ هەستت نابزوێ من هیچ نیم بەلاتە. نازی لێ نازە چاوەکانت بازە نازی لێ نازە چاوەکانت بازە پەرچەمێت لادە لادە دەربێ ماجی تازە پەرچەمێت لادە لادە دەربێ ماجی تازە. بەڵێ کاک سەبا بابزانین هیچ گۆرانیت بەسە خۆت هەیە؟ یعنی بەسەر خۆم؟ بەسە خۆتدا گۆتبی. لەسەر ژیانی خۆم وەڵا گۆرانیم زۆر زۆربەی گۆرانیەکان لەسەر حەتا بەندەکانی لەسەر ژیانی خۆمانە دادەندرێ زۆربەی لەسەر ئەوەی خۆمانە. بەڵێ. ئەرێ وەڵا. بەڵێ حەزمان لێیە جێبیستی بەرهەمەچکەت بین. بە بەسەر چاوم. هەی مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوە تۆ دەڕۆی دڵم پڕخەمێ مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوە تۆ دەڕۆی دڵم پڕخەمێ وای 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 وای. هەی باسک پڕ پڕ لە بازن چاو پڕ لە عیشق و نازن باسک پڕ پڕ لە بازن چاو پڕ لە عیشق و نازن دەستە خوشکی دڵڕفێن گەلێ ڕوح سوک و شازن دەستە خوشکی دڵڕفێن گەلێک ڕوح سوک و شازن. هەی مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوا تۆ دەڕۆی دڵم پڕ خەمێ مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوا تۆ دەڕۆی دڵم پڕ خەمێ. ئەی ئەوە جوان و نازدارن داواکار و دڵخوازن ئەوە جوان و نازدارن داواکار و دڵخوازن لەنجە دەکەن لە ڕێدا لێیان دیارە نانازن لەنجە دەکا لە ڕێگا لێیان دیارن بەنازن. هەی مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوا تۆ دەڕۆی دڵم پڕ خەمێ مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوا تۆ دەڕۆی دڵم پڕ خەمێ. هەر وەکو پرتەقاڵ و وەکو خۆخ و گەرازن هەر وەکو پرتەقاڵ و هەر وەک خۆخ و گەرازن مەستی عەشق و دڵدارن لە ڕێگای ڕێبازن مەستی عەشق و دڵدارن لە یەک ڕێگا و ڕێبازن. هەی مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوا تۆ دەڕۆی دڵم پڕ خەمێ مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوا تۆ دەڕۆی دڵم پڕ خەمێ. حەیران دەرێ برا سەرێ من دێشی دەردێ لە درندە ناری. دەبڕۆ چیژەی داخواز کە من دەیدەم سەد دیناری بە سەد دینار نایدەدا دەعوای دەکرە زاری چەند مەلام بژن وەنا ئیختیار لەگەڵ موختاری ئای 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 ئای. ئەو دوو ناسک و نازدارە لەگەڵ منی هاوکارن. ئەو دوو ناسک و نازدارە لەگەڵ منن هاونازن. لەگەڵ ژیانی من نەبێ بەدەست خۆن و نیازن. لەگەڵ ژیانی من نەبێ بەدەست بەخت و وێزانێ. ئەی مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوە تۆ دەڕۆی دڵم پڕغەمێ. مریەم مریەمێ چاوم مریەمێ ئەوە تۆ دەڕۆی دڵم پڕغەمێ ئاخ دڵم پڕغەمێ. دەستت خۆش بی بەخێر بێیەوە بەخێر بێیەوە دەست خۆش بی. تازەم داناوە بەڕاستی ئەو شەو زۆر جوانم لەبەر نەبوو. شعرەکان نوێیە تازەی خەیل عازی دایناوە سوپاستان دەکەم بەس مەجبورم لەبەر جێژنێ پێشکەشتانی کەم. دەستخۆشی لە برا گەورەکەشت دەکەم کاک خەیل عازی بەڕاستی کاک خەیل عازی شعرەکانی زۆر زۆر خۆشە. جا شتا لەبەریشم نەکردێ بە زوان چکار ئەو شەو دایتێ من. بەڵێ شعرەکانی کاک تا عازی ڕەحمەتیش هەر کاک ئەو بەس نەمانزانی کاک خەلیل عازی ئەویش وەختی خۆی دەبی مەرامەکی هەبێت یانی ئەو شعرانەی دانایە. هەتا کاک خەلیل گۆرانی دەگۆت ئەمە ئەمە هەر گۆرانی نەمازای ڕۆ کاک خەلیل هەر بە تەسلسولی بە تەواوەتی حەسەن زیرەک کە چەند بەرهەم و گۆرانی هەیە هەمووی وەکی وی دەرێتەوە هەر بەس گۆرانی نارێ کاک خەلیل یانی کەم ناستا ئەگ لەنجە و حەفلە و شتی وا ئەگەر لۆ برادەری خۆی گۆرانی شتی وا برێ. بەڵێ دەست خۆش بی زۆر سپاس دەست خۆش بی بەڵێ بەڵێ کاک سەما عەزمان لێ ئەگەر قسەشی خۆشمان لۆ بکەی. قسەی خۆشمان گەلک زۆرە بەڕاستی ئەمە شتیوامان هەمووش واقعی نەک برێ ینی ڕوتوشمان کردبی و هەموو بەسەراتی خۆمان ڕۆژەکی ئەمن و تای برامان چوینە حەفلەک چوینە گوندەچی لە گوندەکە مایکەکە لاقیتەکە ئیشی نەدەکرد کابراش دەگو بە قورعان دەتان کوژم ئەو حەفلە نەڕوێنن ێ کورە خوایە چ بکەین وەڵای تای براشم بەڕامێت فکرێش گوت سەبا بڕۆ مزگەفتەکە لاقیتەک لە مزگەفتەکە بینە کووە فکرەی لەوات وەڵام منیش چووم شێتەک لێ دانیش بوو ناوی حەمۆکە بوو وەڵا چوومەوێ گۆتی گۆتم حەمۆکە جان چۆنی باشی گۆتم ئەوە ئەو لاقیتەی دەبن گۆتی وەتان دزی بکەنن گۆ کاکە کردەیە کات و هارکای حەیای مەیبر هەموو گوندەکە خڕ بۆ مەما گۆت مامۆستا بە قوربانت دەم لە ڕای خواشتە چی ئاوە مە بەسەراتیان حەمۆکە گۆتی لە لاقیتەکەی دەبن ئەمن لەگەرتان دێم گۆتم کاکە وەرە لەگەرمە وەر باسی ناوشایی وات بیدوای شت دەدەینێ لاقتەکەت نابەین وەڵا لە کنمان دانیش بوو دەیکرد لە هەموو خەڵکێ ئێمە دەیگۆ لاقی تیان بردیە هەر حەیامان چوو گۆتم کاکە تا گۆتی حەمۆ کە جان شەت بی شریکت دەکەین لەگەرمان بەس واز بین حەیامان ببا وەڵا گۆتمە لە تەنیشت مەداش گۆتمان چەندمان لوات پێکەوە بەشگەی بەس وازمان لێ مەرێ لاقی تیان دزی ئەو دەوازی لە مەینایە. دەستت خۆش بی دەستت خۆش بی. بەڵێ ئێستا دەچین لای کاک محمد هیمداد کۆیی حەزمان لێیە جێژنە پیرۆزەی خۆی بگەینیت. دەست خۆش بێ کاک ئیسماعیل لەو بەرنامە جوانەی. پێشەکی جێژنە پیرۆزانە لە هەموو موسلمانانی جیهان دەکەم بە تایبەتی موسلمانانی کوردستان و ڕێز و لە بۆ مارە شەهیدەکان لە بۆ برا پێشمەرگەکان و دەستان خۆش بێ زۆر سپاس. بەڵێ کاک سەباح عەزمان لێیە بچینە بەرهەمەشکەمان پێشکەش بکەین. باشە جێژنەیە چاو. ماندیت دەکەین. نا لە خزمەت داینا لە خزمەت داینا حەیات. بەرێ با شتێکە ساغ کەینەوە ئەمە ئەمن ناوم ئیسماعیل شۆڕە زەرگەیە. کاک ئیسماعیل شۆڕە زەرگە ئێ بە قوربانت کاک ئیسماعیل جان کاک ئیسماعیل چاوی منی چاوت ماچ دەکەم قوربانت دەم کاک ئیسماعیل جان ئەوە تای براشم بە ڕەحمەت بابی ناوی دەگۆڕی ناوی لێ تێک دەچوو چاوەکەم ئەمەش تازە لەبەر تێک چوو کاکە ئەرێ وەڵا. ئەوە ئەلێکس و سالارم کردە. ئەرێ وەڵا ڕاست دەکەی. دە باشە دەست خۆش بی زۆر سپاس. ئەی شازادە ئەی شازادە بەرچەم لەسەر برۆت لادە. ئەی شازادە ئەی شازادە پەرچەم لەسەر برۆت لادە. ئەی نیگای جوانی پڕ غەمزەکەت مەستم دەکەن بە بێبادە مەستم دەکەن بە بێبادە. من ئاسمان ئازا ڕاستەکەی جوانی من ئاسمان ئازا ڕاستەکەی جوانی نابێ زۆر بارێز لە خۆت بڕوانی نازە لانجاکەت چووتە ناو ناخمە نازە نازاکەت چووتە ناو ناخمە خەوی تۆراندم شەو تا بەیانی خەوی تۆراندم شەو تا بەیانی. ئەی شازادە ئەی شازادە پەرچەم لەسەر برۆت لادە. ئەی شازادە ئەی شازادە پەرچەم لەسەر برۆت لادە. نگای جوانی پڕ غەمزەکەت مەستم دەکەن بە بێ بادە. نگای جوانی پڕ غەمزەکەت مەستم دەکەن بە بێ بادە. ئەی ساتێ لاگام تۆ ژیان تازایە ساتێ لاگام تۆ ژیان تازایە کە بێیتە ناخما بێ دەروازایە هەر چاوەڕوانی ڕۆژی ئاواتم ئاوات و خۆشیم ئەو مەرزایە ئاوات و خۆشیم ئەو مەرارایە. ئەی شازادە ئەی شازادە پەرچەم لەسەر برۆت لادا. ئەی شازادە ئەی شازادە پەرچەم لەسەر برۆت لادا. ئەی نیگای جوانی پڕ خەمزەکەت مەستم دەکەن بە بێ بادە. نیگای جوانی پڕ خەمزەکەت مەستم دەکەن بە بێ بادە. ئەی مەناز مەنازە ڕاستەکەی جوانی نابێ زۆر بەرز لە خۆت بڕوانی. مەناز مەنازە ڕاستەکەی جوانی نابێ زۆر بەرز لە خۆت بڕوانی. ناز و لانجاکەت وا جودا نەخمە خەوی تۆراندوم شەو تا بەیانی. خەوی تۆراندوم شەو تا بەیانی. ئەی شازادە ئەی شازادە پەرچەم لەسەر برۆت لادا. ئەی شازادە ئەی شازادە پەرچەم لەسەر برۆت لادا. ئەی نگای جوانی پڕ غەمزەکەت مەستم دەکەن بە بێ بادە. نگای جوانی پڕ غەمزەکەت مەستم دەکەن بە بێ بادە. یاڵا. ئەی من ئەو کەسەم ناویان ناوم قەلەندەر پەشیمانم پەشیمانم قەلەندەر. ئەی من ئەو کەسەم ناویان ناوم قەلەندەر پەشیمانم پەشیمانم قەلەندەر. هەی کە ڕۆژ دادێ لە دەستم نییە چارە کە شەو دادێ بەردێک دەنێرمە ژێر سەر. هەی قەرار وا بۆ بتکەمە بووکی ساڵێ پاییز دابێ داد بەزێنم لە ماڵێ. ئەی بەهارێ لە کوێستانێ لە هەوارێ کابانم دی لەبەر دەرکی ڕەشماڵێ. ئەی قەرار وا بوو بتکەمە بووکی ساڵێ پاییز دابێ داد بەزێنم لە ماڵێ. ئەی بەهارێ لە کوێستانێ لە هەوارێ کابانم دی لەبەر دەرکی ڕەشماڵێ. ئەی من ئەو کەسەم ناویان ناوم قەلەندەر پەرێشانم پەرێشانم لە دوو سەر. ئەی من ئەو کەسەم ناویان ناوم قەلەندەر پەرێشانم پەرێشانم لە دوو سەر. کە ڕۆژ دادێ لە دەستم نییە چارە کە شەو دادێ بەردێک دەنێرمە ژێر سەر. هەیە تا کەنجین بۆت بکەم نارە نارێ کەی دێ بارانی وەفات لێ دەبارێ. کەی لە ئاسۆی هەتاوی من دێتە دەر هەتا کەنجین هەر بێ ناز بێ قەلەندەر. هەی من ئەو کەسەم ناویان ناوم قەلەندەر پەرێشانم پەرێشانم لە دوو سەر. ناو کەسەم ناویان ناوم قەلەندەر. پەرێشانم پەرێشانم لە دووسەر کە ڕۆژ دادێ لە دەستم نییە چارە کە شەو دادێ بەردێک دەنێرمە ژێر سەر. ئەرێ یاڕبی لەو گەرێنە داڵێم هەر وەک ڕەش ماری بانە یاڕبی لەو گەرێنە داڵێم هەر وەک ڕەش ماری بانە کەپوت فندقی جوانە جوانە لە ناو کوردانە کەپوت فندقی جوانە جوانی کوردستانە. ئەرە زینێکی ئینگلیزی لەگەڵ ماینێکی کەعلان زینێکی ئینگلیزی لەگەڵ ماینێکی کەعلان تفەنگێکی بڕنوبێ لەگەڵ سێ ڕەق فیشەکدان ئەو کچێ هەڵدەگرم دەیبەم بۆ نێو خێڵی عارەبان لەوێ مەسەد بۆ نەکرا دەچمە نێو جولەکەکان لێ ڕوسیا کافر دەبم نی دەچمە سەر دینیوان شەقڵە بەقڵەی بۆ دەڵێم بە زمانی جولەکەکان بە زمانی جولەکەکان. ئەرێ ماشەڵە چەندە جوانی دەڵێی سێوی لبنانی ماشەڵە چەندە جوانی دەڵێی سێوی لبنانی ئای لەگەڵ ڕۆژ شەڕێ دەکا مانگە شەوی شەوانی لەگەڵ ڕۆژ شەڕێ دەکا مانگە شەوی شەوانی ئەوڕۆکە سەباح دەڵێ دا بە جەژنێ قوربانی. ئەی هەر ڕۆژانە هەر ڕۆژان کوردی زمانی لاوان هەر ڕۆژانە هەر ڕۆژان کوردی زمانی لاوان دیلۆ وەسیرت کردم بەئەندام و باڵای جوان ڕۆژان چاوەڕێی تۆمە لوتفت دەبێ خانم گیان ڕۆژان چاوەڕێی تۆمە لوتفت دەبێ خانم گیان. ئەی لەسەر ڕێی بە سوڵتانی بەرەو کۆیم دەڕوانی لەسەر ڕێی بە سوڵتانی بەرەو کۆیم دەڕوانی زانم یارم دانیشتوە لەسەر ڕەو عەوزوکانی ئاگر لە پیا بەردەدا تا بە زولفی سەرشانی بە چڵسانی مەولێریە لەملیدایە مەرزانی لەملیدایە مەرزانی جەژنە پیرۆزە دەکەم لە شاری کوردستانی ئەی لە شاری کوردستانی. ئەی بەستم پەیمانی تازە لەگەڵ ئەو نازەنینە بەستم پەیمانی تازە لەگەڵ ئەو نازەنینە داماوم کاکە من بم ئەویش سەر خاتوو زینە ئەخۆم لە کێوی قافم ئەویش لە شاری چینە یا بۆ یەک دەبین بە جووت یاخود سەیر و گڕینە. ئەی ڕەنجی بەرزی خاچی خۆڵ سێکسێ پیا و نەرم و نۆڵ ڕەنجی بەرزی خاچی خۆڵ سێکسێ پیا و نەرم و نۆڵ شێت و شەیدایان کردم هەوری کۆڵ بازنان لە قۆڵ سەرم لە خۆم سوڕماوە بە ڕووینی لە جێی ناسکۆڵ لە داخان چوومە باغان گریە و سار دەکەم بە کۆڵ چونکە باڵای عەڕعەڕە پەرچەم ڕێعان کوڵمەی گوڵ گرتم دوو ماچم لێستان لەسەر پردی ئەستەنبوڵ هەموو تورکیا پێی من هاتوومە پۆل بە پۆل لەو شاخ و چیا زوورگانە هەڵگەڕاوم دۆڵ بە دۆڵ ڕاستی پەندی کوردیە لە دوور خۆشە دەنگی دۆل دایکی ماسمایل خۆش بێ قەت لێم ناگرێ پرتە و بۆڵ قەت لێم ناگرێ پرتە و بۆڵ. ئەی بۆی دەڵێم لەو بەندانە پرتە خاڵدانە دانە نە درۆیان نە بوختانە پیرۆزبایی دەنێرم ئەبە و جەژنێ قوربانە پیرۆزبایی دەنێرم ئەبە و جەژنێ لە بۆ خەڵکی یەولێری ئەوەی لە هەندەرانە ستای پیمان سمایل بژی ئەو نەرویجیانە. بە کوردین عاڵی کەم گوێ لە من بێ چاوەکەم با بە کوردین عاڵی کەم یەقەی کراسم خراپوە هەڵی گرە بۆ چا دەکەم دەڵە بکەم ماڵی دنیا ئەو شەو جێ بەجێی دەکەم دەبڕۆ با بەڕازی کە هەتا ئەو شەو داوات کەم بەدام و ڕسمی سەردەم ئاهەنگت بۆ ساز دەکەم هەهونەرمەندێک پێت خۆش بێ لە بۆتی دەوعەت دەکەم لەوێ گۆرانیان ناڵێم چۆن لەوێ شەرمێ دەکەم هەر ئەوەندەم داوایە بێتری ئاوات دەکەم لێی دە کاک سەنگەر عازی ئەتۆی نوری چاوەکەم خۆش لێی دەدا کاک سەنگەر هەر ئەوەزا عەسفەکەم سڵاو لە بۆ پێشمەرگە هەردووک چاویان ماچ دەکەم سڵاو بێ لە پێشمەرگە هەردووک چاویان ماچ دەکەم ئەکتەری چاکمان هەیە سوێن بە گۆڕی مردووەکەم سڵاو لەو مومەسیلانە خۆمیان بە قوربان دەکەم خۆمیان بە قوربان دەکەم. ئەی عشقی پیرۆزی تۆیە لە نێو سینەکەمدایە عشقی پیرۆزی تۆیە لە نێو سینەکەمدایە بە نێو نیکە سەرمەستم دڵێم شێت و شەیدایە ماڵە ماڵێ بۆ دەکا با نەڵێ بێوەفایە. ئەی ماڵە و ماڵەی بۆ دەکەم با نەڵێ بێوەفایە ڕێزم بۆ پێشمەرگە هەیە چ پێشمەرگەی دنیایە. ئەی هەولێر ڕەمزی قەڵایە چوار دەورەشی چیایە هەولێر ڕەمزی قەڵایە چوار دەورەشی چیایە دە سەرگەرم و سووتانە سەر دەربەندی سەودایە لێم گەڕێم با گەرم بێم وەک ڕۆژێ لە سەمایە. یادی پلە عەیش اسماعیل خۆش دەبوو لێرە مایە یادی پلە عەیش اسماعیل لێک نەبن هەتا مایە خودا ئاگەداریان بێ تا دنیا بە دنیایە قەڵای ڕەمزی کوردانن بۆ وان ناچێ بەزایە سڵاو لە پێشمەرگە بێ بۆ وان ناچێ بەزایە مومەسیلی چاکمان هەیە ئەلەو شارە سەبایە ئەوانیش وەک سەبا عاجی وەڵا شانسیان نەمایە فەقیر شانسی نەمایە. ئەی هەر من ڕەندە و دەست کورتم هەموو کەس دەوڵەمەندە هەر من ڕەندە و دەست کورتم هەموو کەس دەوڵەمەندە هەر من یەشک دەژێنم لای خەڵکی سەماوەندە خوایە شوکرم بەکارت قەت قەت ناکەم گازندە دوو چاوت داوەتە من هەر من بەسمە ئەوەندە. هەی دنیا ماڵی کەس نییە هەموومان بەجێ دێڵین دنیا ماڵی کەس نییە هەموومان بەجێ دێڵین وەک بارانی بەهاران داوێچین یەک ڕهێڵین ڕۆژ بە ڕۆژ چرکە چرکە بەرەو ڕووی مەرگ وێڵین هەمووشمان باش دەزانین بەس لەو باسە بفێڵین. ئەی دەستێکم لێ یەروەشان سەر بە خۆی دێتە بانی دەستێکم لێ یەروەشان سەر بە خۆی دێتە بانی چاوی ڕەش و مەلەک بوون پڕ لە کلی سوبحانی ئەو کراوە ڕواندزیا لێ ئاڵاندووە کەشانی ئیسماعیل شۆڕە زەرکە پێی هەڵدەڵێم گۆرانی لە بۆیە خۆشم دەوێ هەموو دنیا دەزانی جەمەدان یەکەی جوانە بەستوویتی هەولێریانی. ئەی لە چێوی مەلەکەوە دەنگی بلبل و کەوە ئەگەر ڕاتی بۆ لای من گوڵ بێنە بە پەلکەوە سوێن دەخۆم بەو خودایە باو مەکە و مەدینەوە سڵاو لە مام حەیدەر بێ ئێستا بیرم کەوتەوە ئیشاڕەتم پێ دەدا بەو شێخەکانی کەوە هەر هونەرمەندێکمان بڕوا قەت قەت پەیدا نابتەوە قەت قەت پەیدا نابتەوە. ئەی کچی یانە سەوازی خۆشم دەوێ خەمبازی بەین و بەینەڵان لێوێ دەڵێ لیرێ ڕەوازی بۆ برینی گۆناهونم بۆ دەردی من حیلە. عیلاجی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک کەرمامسی قەرازی. شایەتی مەسمایل پێی هەڵدەڵێم گۆرانی، کاک سەنگەر عازی دەڵێ پێی هەڵدەڵێم ڕەوازی. لێرە ڕێزی ناردووە، لێرە ڕێزی ناردووە، سوار دەبین بۆ گەرازی، ڕێزی بۆ پێشمەرگە هەیە بەڵێ کاک سەنگەر عازی. هەستە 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 زانم چیت مەبەستە، هەستە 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 زانم چیت مەبەستە، یا جەرگم دەربێنە یا بێنە ئەو دەستە، یا جەرگم دەربێنە یا بێنە ئەو دەستە. گەروایە بۆ دنانی دڵایە کاکە ئارەزوو وەشتی ئامانجیان دەگەڵدایە، سڵاو بۆ کاک ئەرکان بێ سالاری دەگەڵدایە، کاکە ئەلێکس نەرویجی دلۆڤانی دەگەڵدایە، سڵاو لە دلۆڤان بێ بۆ من زیاتر لە برایە، ڕەمەزان و مەسمایل یادگاری دەگەڵدایە. ئەی مام حەیدەرم خۆش دەوێ مۆمەسیلی دنیایە، ئەکتەرێکی بەقوەتە مێژوو نیشانی دایە، خودا ئاگەداری بێ هەتا قەلبەندی مایە، بژی کاک سەنگەر عازی بۆ سەبع وە قەڵایە. ئەی کەوی سەر شاخەکانم، بولبلی نێو باغانم، وەک شاعیر ناڵی دەڵێ سرس لە شعرەکانم، وەک عەلی مەردان دەڵێ پەپوولەی نێو ماڵانم، وەک حەسەن زیرەک دەڵێ قومری دەنگخۆشەکانم، وەک ڕەسوڵ نادری دەڵێ ئوستازی نوکتەکانم، وەک عارەب عوسمان دەڵێ عاشق زۆر بە عەیرانم، وەک حەمەد زەزادەی گوت پێشمەرگەی کوردستانم، وەک فەرهاد زیرەک دەڵێ خۆشن هەستانەکانم، وەک تەها عازی دەیگوت ئوستازی دڵدارانم، وەک ڕۆستەم سابیر دەیگوت زۆر نەمراد بووم لە ژیانم، هەر وەک سەردەشتی دەیگوت لە کۆدی سەر دەتوانم، ئەردەلان بەکر دەیگوت زۆر نەمراد بووم لە ژیانم، کە شەو دادێ دەخوێنم لە گشت نزمێک دەزانم، وەک خدر خۆشناو دەڵێ ئوستازی بەندەکانم، وەک خدر خۆشناو دەڵێ ئوستازی بەندەکانم. سڵاو لە خەڵکی هەولێر دایمە نێویان دێنم، سڵاو لە کاک هیمداد بێ ئەو بەندەی بۆ پێک دێنم، ئیسماعیل شۆڕ زەرکە خۆمی لە بەر دەمرێنم، جەمەدانی جوان بەستیوە نەمرم ژنێکی بۆ دێنم. ئەی وەک هەناری مێخۆشی بە چاوان شەڕ دەفرۆشی، لە پێش دەرکە دانیشتوە بە مەلوولی و ڕەشپۆشی، خۆزگە لێرە دانیش بە سمایل و پلکە ئەیشی. دەک ماڵە بابم زێنێ حەقیە و زیز بێنەم دێنێ، یادی مام سمایلە تەواوی مەگوڕان دێنێ، جووت لەگە پلکە عەیشێ خوایە لەمەی نەستێنێ، خوایە لەمەی نەستێنێ. ئەی لەو یارە بە وەفایە دەگریا و دەپاڕاوە، پێم گوت ناڕەحەت مەبە زۆرم دڵخۆشی داوە، دەیگوت بە خۆم ناوەستم زەرگ و دڵم سووتاوە، زوو لە کەی فەلەستینێ وەک من لێی نەقەوماوە. شایەتی ماسمایل هەرچی تێدایە پیاوە، سڵاو لە کارمەندانی بۆیە بڵێم بەو دوو چاوە، بلکە عەیشێ و ماسمایل شانیان وە شان یەک داوە، ئاوەدانی هەولێرن لە باکوور و ڕۆژاوا، ئاوەدانی هەولێرن بەو کەسەی بە عەواوە، حاجی دوعا بۆ دەکا لەو تاریخەی بەولاوە. ئەی. ماڵە بابم مەنیجە گوڵمە لوقم و عەڕیجە بۆ جوانی ئەو دەفرۆشم موسڵ لەگەڵ عەویجە ئەو جووت خوشکەم خۆش دەوێ یەک شەهلە و یەک بەهیجە دڵی منیان بەستووە بەو پرچ و بەو ئەگریجە ڕوومەتی پەم بەو جوانە هەر دەڵێی سەندەویجە. سەباح و سەنگەر عازیز زۆر مەراقیان خاریجە لێدا عەلۆ برنجە دەمرین ئەو ساڵە دەڕۆین یەکسەر بۆ ئەو نەرویجە بالارو ئەلێکس خۆش بن قەت نەڵێن سەباح سۆزە. ئەی زێڕە زیوە یان دڕە کێ لە شین و بەندڕە پارسە تورکە یا لوڕە لێرە ڕایگرە کوڕە جەژنە پیرۆز بێ لێتان مانگا مرد و دۆبڕە.